مێژوونووسێکی کورد ئەیگێڕێتەوە ئەڵێ لە زەمانی سەدام حوسەینا لە ساڵەکانی هەشتاکان سەدام ناردی بە شوێن ئەوانەی کە زانان لە بواری مێژوونووسیە لە بواری تاریخا ئەڵێ ئێمەش ڕۆیشتین منیش ڕۆیشتم ئەڵێ بانگ کرابووم یانی ئەمیش بانگ کرابوو ئەڵێ لە هۆڵەکەی سەداما دانیشتبووین سەدام پرسیارێکی لێ کردین وتی من بۆ ئەوە ئێوەم کۆ کردۆتەوە تا پرسیارێکتان لێ بکەم بزانم ڕەئی ئێوە چییە حکومەتەکان بۆ ئەڕۆخێن؟ حکومەتەکان بۆ ئەڕۆخێن؟ دەسڵاتەکان بۆ ئەفەوتێن؟ یا جەماعەت هەر یەکێک قسەیەکی کرد، یەکێ وتی لەبەر ئەوە ئەڕۆخێن خیانەت ها لە ناو ڕیزی با بڵێین هێزەکانیانە، یەکێ وتی لەبەر ئەوە ئەڕۆخێن قوەتەکەی بەرامبەر بەهێزترە، یەکێ هەر یەکێ شتێکی وت، ئەڵێ سرە گەیشتە من ڕووی کردە من و زانیشی کوردم، ئەڵێ زۆر بە وردی گوێی لێ ئەگرتم، ئەڵێ وتم قوربان مەسئەلەکە. من بە یەک نموونە جواب دەدەمەوە. وتی فەرموو. ئەڵێ زۆر بە وردی گوێی لێ گرتم. ئەڵێ وتم لە سەردەمی تاتار و مەغولا هاتن بەغایان داگیر کرد. تەبعەن تاتار و مەغول جێشێکی زۆر هین بوون هاتن دەوڵەتی ئیسلامیان داگیر کرد، بەغاش پایتەختی هەموو ئەم دەوڵەتانەی کە ئێستا 50 و ئەوەنە دەوڵەتە یەک پایتەختی هەبوو کە پێی وترا بەغا، هاتن داگیریان کرد یان وڵاتەکەیان داگیر کرد هەر هەمووی کە هاتن بەغایان داگیر کرد لە ژێر زەمینەکانا خەزێنەیەکی زۆر زۆر لەناو قەسری کاربەدەستەکانی ئەو کاتە پارەیەک و ئاڵتون و گەوهەر و مجەوهەراتێکی زۆر زۆریان دەرهێنا. ئەڵێ قائیدی جەیشەکە سەیری کرد و ئاوا سەرێ لەقان وتی وەڵاهی زۆر سەیرە ئەی خۆ ئەم هەموو پارە و پوولە ئەم هەموو خەزێنەیە ئەگەر بدرایە بە مللەت و بدرایە بە سەربازەکان سەدەها ساڵی تر ئێمە نەمانەتوانی بگەینە ئەیرە. بەڵام کێشە ئەوەیە ئەمان خڕێکن لە پاشان خۆشیان نایبەن. مللەتیش بە برسێتی ئەمێنێتەوە. بۆیە مللەت تاقەتی شەڕی نامێنێ، تاقەتی بەرامبەری دوژمنی نامێنێ، لەبەرئەوە هەستەکا کۆمەڵێک ئەیخۆن و کۆمەڵێکیش لە خوارەوە تاقەتیان نامێنێ. بەڵام ئەگەر دادپەروەری لە نێوانی خەڵکا بێ، ئیتر ئەو کاتە هەموو کەسێک ئەم وڵاتە بە هی خۆی ئەزانێ و دیفاعی لێکا و خوێنی خۆی لە پێناویا ئەڕێژێ. ئەڵێ وتی قسەکەت زۆر زۆر جوانە. بەڕاستی ئەمە قسەیە و ئەمە جێی خۆیەتی.